بەس ئەم خەم نەشتەشی دەخۆم. ماستەر ستی، بەیار مونخ، لیڤەرپوول، جمونەکان هەم بووینە بەرشلۆنە، خەمی لەوان دەخۆم. ئەوەت بەدەستەوەیە ئەوەمان. ئەوە گۆڵی کرد تەواو. مادرید مادرید. خۆ سەرمات نییە؟ ناوە جارێ چ عەیبم نییە. سەرمات نییە وەنیە؟ ناوە سەرمان نییە. جەوەکە ساردە. ساردە ناوە لەگەر ریال مەدرید گەرم دەبیەوە. گەرم دەبیەوە. پێشبینیت چییە بۆ یاریەکە؟ وەڵا ئینشاڵڵا دەباتەوە. چەند بە چەند؟ وەڵی ئەگە باتەوە 3-1 دەباتەوە، بشدۆڕێ 2-1 دەدۆڕێ. ئەوە پێشبینی تۆ؟ پێشبینیم نەوە. کام یاریزان لای تۆ زۆر دڵخوازە کەیفی پێی؟ وەڵی ڤینیسیۆس بێرنگا. ئەو دووە. باش ئەوەت بەدەستەوەیە ئەوەمان. ئەوە گۆڵی کرد تەواو. لۆپێز. مادرید مادرید. برا دڵم خۆشە، بەس ئەم خەم نەشتەشی دەخۆم. ماستەر ستی، بەیار مونخ، لیڤەرپوول، جمونەکان هەم بووینە بەرشلۆنە، خەمی لەوان دەخۆم.